لە دەریاوە قەتاری هەوری بارشت کەوتە دووی پێشەنگ بەسەر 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 سنگی چیادا چۆکی داداوە پشوو بدەن ئەمان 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 ئەی ئەمان ئەمان. بەسەر پاییزی زەردە با بە خوڕ بگری بە کوڵ بگری لەسەر ئاخر گەڵا ئاخر چڵی تەنیای گوڵ بگری ئەمان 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 ئەی ئەمان ئەمان. بگەرمێنێ تەپوونم دابکایە بیکە بە شەز هەرگیز نەوەستێ نەوەستێ قوپی گریانی نەوەستێ هەورەکەی پاییز ئەمان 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 ئەی ئەمان ئەمان.